خوێنەرەکانی یازی سڵاوتان بێبێ. کۆمەڵێک هونەرمەندی کورد وەک بەشێک لە ئەرچی خۆیان سەرقاڵی بەرهەمهێنانی بواری فلمسازی کردووە. ئەو هونەرمەندانە لە ناوەوەی هەرێمی کوردستان بووبێتن یان لە دەرەوە، هەریەکەیان بە پێی ئاست و توانای خۆی هەوڵی داوە لەو بوارەدا ئەوەی ئەرکی سەرشانێتی و زیاتریش جێبەجێ بکە تا کوردیش بەم هونەرە ئاشنا بێت و بتوانێت لە میانە ئەم هونەرەوە خۆی بە دنیا بناسێنێ. یەکێک لەو هونەرمەندانەی لە هەوڵە سەرەتاییەکانی دروستکردنی درامای تەلەڤیزیۆنی کوردیەوە تاوەکوم ڕۆبەردەوام بووە هونەرمەند ئەکرەم سلێمان بووە. کاگەکرم لە سلێمانی لەدایک بووە، کۆناغی سەرەتایی و ناوەندی و ئامادەی هەر لە سلێمانی خوێندووە. دواتر ئەکادمیای هونەرە جوانەکانی بەغدای تەواو کردووە. پاشان کە گەڕاوەتەوە شاری سلێمانی دەستی کردووە بە بەرهەمهێنانی هەندێک درامای تەلەڤیزیۆنی لە هەنگاوە سەرەتاییەکانی درامای تەلەڤیزیۆنیا بەشداری کردووە کە تاوەکو ئەمڕۆش یەکێکە لەو هەنگاوە گەشانەی لە بواری فلمسازی کوردی دانراوە. پاشان کاگەکرم سەفەری دەرەوەی هەرێمی کوردستان ئەکات و لە وڵاتی هۆڵەندانیش دەجێبێ، لەوێ سەرەتا دەستەکە بە خوێندنی ئەکادمیایەک سیناریۆ و دەرهێنانی سینەمای و تەلەڤیزیۆنی ئەخوێنێ. ئەو واکات لە دوایی کۆمپانیایەک داب مەزرێنێ بۆ بەرهەمی سینەمای و تەلەڤیزیۆنی و ئەو کۆمپانیای بێتە هاندەری دروستکردنی چەند کورتە فیلمێک. لە دوای کورتە فیلمەکان هەنگاوی مەزن دەست پێکات و فیلمێکی درێژ بە ناوی هەلە هۆڵەندا بەرهەمهێنێ کە لە نواندنی هونەرمەندان شەماڵی عەبەڕەش و شادان فوادە. ئەو فیلمە ئەمڕۆ بێتە جێمشتوم ڕووگفتوگوی ئێمە لەگەڵ کاگەکرم تەواوی هەنگاوەکانی تریشی لە بواری فیلمسازیدا. بەڕاست ڕوونەک لە کێسیە؟ پۆست فۆرمی قادر ئازاد قادر کاگەکرم ئێوە لە هەناوە سەرەتاییەکانی دروستکردنی درامای تەلەڤیزیۆنی لە هەرێمی کوردستان بەشدار بوون. لە دواتریشا کە چوونە دەرەوەی وڵات، لەوێش هەناوەکانتان نەپچڕی و بەردەوام بوون پاش خوێندن دەستان کرد بە بەرهەمهێنانی هەندێک فیلم. ئەو جیاوازیە چییە لە ئەو سەردەمەی خۆتان کە لێرە دەستان کرد بە درامای تەلەڤیزیۆنی و لەگەڵ چوویتە دەرەوەی هەرێم و لەوێ بینیت ئەوان بە شێوازێکی تر کارەکەن؟ ئەتوانین باسێک لەو جیاوازیە بکەین لە نێوان ئەو دوو شوێنە؟ بەڵێ، لە ڕاستیە تەوان جیاوازەکان زۆر گەورەن. ئێمە کە کاتێ کارمان کرد بە بڵین دوای ڕاپەڕین ئەو تەلەڤیزیۆنانەی کە دروست بوو سەرەتا تەلەڤیزیۆنی گەلی کوردستان بوو کە کامێرە کەوتە شارەوە و خەڵک توانی مامەڵەی پێ بکات و ئێمەش هەڵبەتە میلەتەکەمان هەر بێبەش بووە لە کاری با بڵێن لە کامێرا و لە سینەما و لەو تەفاسیلە هەمووش هەر لە زۆر منیشێک بڵەوانی کە عاشقیە و کە لەو بوارایش بکەم. ئیترۆخە هەلە بۆ ئێمە دروست بوو پەلاماری کامێرەیەکی سادەمان ناو لەگەڵ کۆمەڵێ برادەر هەر وەکو پێشمەرگانە کۆبووینەوە و دەستمان کرد بە دروستکردنی درامای تەلەڤیزیۆنی بە ئامێری زۆر سادە بە دوو ڤیدۆ مونتاژیان کرد لەوانە کاکە عوسمان نووری و کۆمەڵێ برادەری کە وەک ئەکتەر و لە پشتی کامێرا و توانیمان لەو کاتە هەنگاوێکی سەرەتایی بنین. تەبان ئەگەر بەباسی مقارنە بخی دوایەوەی کە چوومە دەرەوە، تەبان جێی مقارنە نییە لە بەرەوە جیهانێکی زۆر جیاواز و لە ڕووی تەکنیکیەوە عالمێکی کەیە. Nice to meet you. Mohammed Al-Khoury from the Jordanian Ministry of Development. Nice to meet you, Tessa Schneider. Damsteeg, Farco NV, hoe maakt u het? Komt u verder. دوای ئەوەی کە دەستان کرد بە خوێندن لە هۆڵەندا مەلێ هەنگاوی زیاترتانە لە بواری فلمسازیە، ئەو خوێندنە توانی چی زیاد بکاتە سەر ئەزموونی کاگەکرم؟ هەڵبەتە بەڕێستان سەرەتا خۆتان لە ئەکادمیای هونەرە جوانەکانی بەغا شانۆتان خوێندووە، سپۆری خۆتان گواستەوە بەرەو سینەما، چی زیاد کردە سەر ئێوە ئەو خوێندنەی؟ لە ڕاستیە من کاتێک با بڵێین چوومە ئەوێ سەرەتا دەستم کرد بە دروستکردنی کۆمپانیاکە پێشووی بچمە ئەکادمیە، لەبەرەوەی کە گەیشت بە ئەوێ هەستم بەو کێشەیە کرد کە لێرە ئیشکردن زۆر گرانە. ینی تۆ با بڵێن هاتوویت
وڵاتی تۆ نییە نەناسراویت هیچ باگراوندێکی تۆ بۆ ئێوێ حساب نییە ئەبێ لە سەفرەوە دەست پێ بکەیت. هەڵبەتە من یەکسەر ئەو فکرێ بە مێشمە هاوت ئەگەر خۆم خاوەنی کۆمەڵی ئەجیزە بم وەکوی فێری بووین لە سەرەتایی انتیفازا کە لێرە دروست بوو ئەوە هەناوە بۆ بینانی دروستکردنی تەلەڤیزۆنی کە ئەمڕۆ هەیە لەێش هەمان بۆ چوون هەبوو منە کەش دەست پێ بکەم بە کۆمەڵی ئامێری سەرەتایی خۆم لە ماڵەوە ئەتوانم لێرەش ئەو سەرەتایە دروستکەم کە بتوانم لە پاشە ڕۆژە شت بەدەست بێنم. ئەو بوو لە ڕێی کۆمپانیەکەەوە لە ساڵی 1995ەوە کەوتمە بەرهەمهێنانی کورتە فلیم و کۆمەڵە بەرهەمیکە لە ڕێی ئەوە تێکەڵی کۆمەلگای بابلین هۆڵەندی بووم و بە تەواوەتی کۆنتاکت بابلین پەیوەندەکانم بەهێز بوو. ئەکادمیە کاتێمە لە نهایەتی بابلین ساڵی 1992 کەوتمە خوێنی سیناریوی تەلەڤیزیۆن و دراما بابلین لەگەڵ دەرهێنان بە یەک کامێرا. تەبان خیبرەیەکی بابلین ڕابردووم بۆ ئەو شوێنە بۆ من زۆر گرنگ بوو کە دایمەن ئەو شوێنە با بڵێن کە تۆ تەجروبەیەکی زۆرت هەیە لای خۆمان چۆنەڵێ کە تۆ سایقیت بەڵام ئیجازەکەت زەرورە لەوێ هەروەیان پێوتین. دوای ئەو دوو ساڵە با بڵێن کۆمەڵێ تەجروبەی تازە و علمێکی تازە فێرەبیت و بە سیقەوە ئیجازەیەک وەرەگریت کە ئەوەی کە تۆ ئاشنایە ئەبێ بە شتەکە ئەکادمیە توانی مامەڵی لەگەڵگێ. هەڵبەتە ئەو مامۆستا و ئەو دەرهێنەرانی کە دەرجان پێوتوم ناسراو بوون بۆ من تەجروبەیەکی با بڵێن تازەتر و با بڵێم جیهانێکی با بڵێن ئەکادمیتری پێناسانم. اوکەی ئیک بم لێی خات ئەن خفێخ تون هێت ئاڵخبیێت واز دەت واز ئۆ فێرزوو فەن میفراوستا خاوەڕ زیواو دەت هاوشی فێرکۆ بن زایزە. فیلمە کورتەکانی کە لێوێ بەرهەمتان هێنا. طبعا من یەکێک لەو کارانەی کە لە ساڵی 96 فیلمی مەوعید کە کارم تیا کرد هەستام دیسانەوە دەسم نەکرد بە کاری کوردی لە ڕاستیە، چونکە من ئەمزانی مەسەلەن لەوێ پێویستە تۆ تێکەڵی ئەو کۆمەلگایە بیت. هەستام دەسم کرد بە کاری کورتە فیلم بە هۆڵەندی. ئەو ئەکتەرانیش لەگەم مامەڵیان لەگەڵکردم هەموو بابرێن بابەتەکە و ئەکتەرەکانیش هەمووی هۆڵەندی بوون. هەتا کێشەی بێکاری خەڵکی هۆڵەندیم هێنا. ئەو بوو لە یەک دوو بابلین فیستیڤاڵە لە جنوبی هۆڵەندایەکە بەشداری پێکرد. خۆم نزیکەی تقریبن 3-4 ساڵ بوو لێبووم. زۆربەی جمهورەکان کە لە فیستیڤاڵەکە بەشدار بووم چاوەڕوانی وایان نەکرد کە یەک دوو فیلمی پەناهەندە یا کێشەیەکی لاجی خۆمان پیشاننم. ئەو بۆ جێی گرتووە کە هاتن من کێشەی هۆڵەندیم پیشاننە و تا ڕادەیەکی بە هەڵانەچوو بووم. کێشەکە بۆ ئەوەی کە فیلمەکان بەکارهێنان لە مەکاتبی عەمەلە بۆ کارکردن کە باری دەرونی ئینسانی بێکار چییە. تەبان ئەوە بوو هۆی کە زیاتر تێکەڵ بوونم بە باشی لەگەڵ ئەو کۆمەلگاییە. زیاتر با بڵێن دەرگاکەی بۆ من کردەوە کە ئاسان کارتر بێ کە تۆ بە زمانێکی کە لێوێ بە وڵاتی خۆتە بە زمانێکی کە ئەخوێنی بە زمانێکی کارەکەی لە کللتور و لە نەهجی ئەو وڵاتە تێبگەیت. تێکەڵبوونێکی مباشیرە کە ئەمە دیسانەوە خزمەتی تۆ گا شتەکانی تۆ وردەور دەگەشە پێەیە داناخریت. تەمانەوە کارێکی زۆر گرنگە کە تۆ بە کوردی کارت کرد داخریت لە چوارچێوەیەکی محدوودا بێ ئیتە جمهورەکەشە محدود دەبێت. بەڵام کە تۆ تێکەڵبووی بە زمانیەوە کارکرد مععایشەی تێکەبوونی ئەو کۆمەلگایەکەی هەڵبەتە ئەوەش من وەکو ئەیبینم ئەمڕۆ سوودی چاکم لێوە بێتەوە ئەو بۆتە هۆی کە بتوانم هەنگاوی باشتر بنێم. بەانی باش کاک سۆرن. ئەرێ سێری نەکرد هیچ نامی تیانە بوو بۆ من. تیانە بووڵا سێرم کرد. ئەی چیە نامو بووە تۆ؟ هەروڵانە وەزارەتەوە. وەزارەت؟ یارمەتیە سەیری؟ فەرموو فەرموو. خەندێک چیە؟ ئەوە خوارەوەشم بۆ حازر کردی؟ سەریشم بۆ حازر کردی؟ چا حەزەکەی لە کوێ بنووی؟ هە بە قوربان؟ دەی خەی بە مێوێ لەسەرەوە بنوێ باڵکەوە. ئەفەرین کچە جوانەکەم قوربانی بم گوڵە باخ. چییە بە ساخەوە؟ چ
چی با قربانه الله لم جور خوشه لم جگا خوشه خنده سر خوشه جگا کی بس لما چی بدلی نبیه بو نه زنم جگا کی خوارشون با حاضر کردو می سرشون با حاضر کردو کچی نانویه کاتی کبیرتان لبرمینانی فیلمی کردی کرده وام جاریا بله به هلا و هولند دادستان پیکرد بله طبعا من حلبته پیش فیلمی هلا و هولند کومل کارم هیا چه وک اکتور لزنجیره تلویزیونی هولند چه وک در هنره چه وک سیناریو ام بر همانم انجام آوا طبعا فیلمی هلا و هولند خونی من بو که روز روزان بتوانم فیلمی چی کردی انجام بدم بله من دل نیابم شکارشی آسانیه. یکم تو مدد نیه کوک نوی اکثر کردند تو پیوست پیتی ولاتی تونیا شتکان همه قرصه. لبرو او رابردوی من کابلن او چند سالی که به زمانی هلندی کار میکرد. او پیوندانی با من دروس کرد که کاتبی لکارشی هلندی بکم و او کسانی که کار نگل کردون. همان کس بتوانم با کار بیانم لم ایشا هاو باشیم کن. او بو زیاتر من نزیکی هشتا کسم پیویز بو بابلین هولندی او استافی که لگل ما کاریان کرد ما مستا بابلین شمالی عبرشو که قارمان و شادان خان و لاو خان امانه بابلین رئیسی که بون بلام همو پشتی شتکان هولندی بون طبعا امانه هستم کرد لو دقیا رابردوی خوم او پیوندی دروس کرد که امرو فعلا او تیکلبونا هاو بچه بن بو اوی که زور جار خوشانه آنود بابوی نی تکل بون مو لری کارکو اما اتوانین خدمتی کارشی کردی بکن پیام خوش شتی بو کرد بکن هر بابو صفتا که کات کسینا رو که آخرین و معنا همونشی لری خو بخش و طبعا اما هیچ دعمیک من نبود لگاتی خویا و انتاج کرد انتاجی بابرین او کمپانیه بو کلا سالی نو پنج و دام ازران چون که خوشم تقنیات ما بو بابرین کامера ما بو منتاج ما بو او کسانی لگل ماهی ایشی آنکرد یعنی اشتکار زور با آسانی هات بیاشو بلام دوای زمانی که باولن دور دریش بدل نیم من دوبنی سو تعجیشتون با کنم. اکید طبعاً اکید تحمل و صبر و بلام هنگا و که من بباشی دست پیکر تا و روزی که دست من پیکرد زمانی 10 سالی خیان براستی بلام 10 سالی که دست من پیکرد به حالا نشون فعلاً من اهولیام لیو باز زمان ایش بکم بر هم که او بگوتوانم فلمی چی کردی آوا انجام بدم. بله. حالا هولند چشی کردی چی پناهنده. بله. پسرکی من وای بوچی زور بی زور من که یا زور بی زوری او هنرمندانی کرد لهندران که کار کن یه چیگلو بوارانی که کاری تیه کن و کشوناسی که بو کرد همیشه او چشه که پناهنده لگل بر کلتوری که جاواز ده کلتوری خواهی که ایسا پالوانکانی فلمکی توش بر کلتوری هولندی کوتونو توشی جوریگ لنامو بونو توشی جوریگ لبتحالی بونو بیزار بونه من او واقعی جیانی پناهنده کرد لبه اوتانی بجوزنو یا خود اما ابیت جوریگ لچچگ ل لبرانبر او کوملگایی که نتوانید یک لایوی بکاریه یعنی بدلنی او که تو پناهندید که چی تاج ولاتی که هموشتی جیوازه سن کلتوری چی که ولاتی چی که عادت و تقالیدی چی که البته ایمی شرقی لگل غربی زور جهانی دو جهانی زور جیوازن طبعا من ام کارا لفلمی هلو ولنده چشی پناهندم بکاری هنه بو دیوی چی که مبسته کالم لویه که تا استا لسی شهر زیادر لهولنده پیشکشم کردو و لدوای همو کارکانیش لری خومنته بابلی شهروانی که دعم کراوم مناقشه لسر بکریه چشک باس یوا که من مثلا لوی روشتی تو هوی تو بیا نک تو حفظن جن بابلین با خلچی چوی نتوت چیه دینت چیه بر روشتی تو هوی تو بیا کاتک فیلم که من بابلین او مسئله دروس گات بعد تو که آتشی تهش شونه که ولی او جمله لیو زار معلوف و خلقی چویت بوچی هات وی چیت کرد و یعنی دائما اوقات امیس بیان بگنین او رساله من هم بل خلالی اما که تو بر روشت هود بیه با اوشت تجاوز بی خاصا لدوای 11 سپتامبر و چش گوری که ل اروپا دروس بوا او موضوعی مزین و بوش از زور بی شهروانی شارکان کبابلین میواناری مانکن لیو پیشکشی بکنیم جای چشی پناهندش براستی چشی چی ازدی چشی چی گوره یا بلام آیا چون ترحیه که او گرنگم باشیدم باشیدم هلو تین گولد 85 گراغ یا En 85 cent?
Nee. Mijn koekje is terug. Raak, hoe kwart is dat? Oei, wallahi, dat is er een beetje zo. Dat is goed voor me. Azani, pariet al een pianen. ولا اول روج ببشيت بازار وبايت هايش فينا والله طريق بوم دجي مي يا اخي شي جواني يمي يا بريزي دور ودرجة شنو استاب هو دمي عندك قال بو ابو حبس ابو والله تك تك على خمرش انا تو بيم بلا زعما بازار غي غوري بتوك تونا خرابني يا شاك بوتي كم انا والله با تو زخست ايش بتخوا اي ولا يعني ام فيلم ثاني بلن كاركتري كردي يا كساتي كردي كسيكي بيوي کسی که روش جوانه و اتوانی لگل همون کاملگا که او تیه کلابونه دروس که که پیویسته راست وای اما با او حقیقته ملتی اما لچوارچیویه که عجی امانی ظلم و چوسانه و یکم کسی اتوانه منم هز به هموش تیگه که احساسی زور جاوازه لما روی دایم همیشه چوسان راوته و یعنی او تأثیراتی بابلین کم او ایتاری که تیه عجی او زخوده لچوار دوری کراوه دایم کارکتری چوای دروس کردوه طبعاً هو حقي خوي معناه كأو هي بناس يعني كأو روشته بحقي خوي بقى يعني البته إما ديوي كشمان هي كمال أسبابي خوي هي بلام أما ديو حقيقتي كإما مفروزش أنا زي بيكون كاري بوبكين أبرو أما بعمل قاعدة كمان بلى برستان باش أو يكمل ويج لقال أكتري هولندي أما ما الله تانكر دوايدي أنا وما الله لقال أكتري كرد كان وقت بعلوان لفيلم ما بكاري يعني جوازي يك هي لشوازي ما الله كردني أكتري كرد لگال کامیرا، لگال هولندیا کن، لگال کامیرا. به تأکید لیوش همان چیش هی. اگر او اکتر اکتری شانو بیا، همان چیش اکتری خومنیه، اگر اکتری شانو بیا. طبعاً او اکترش که اکتر کاربو کامیرا بکار بته فرق کان زور جوریه. لبروی کمتر معمولی لکامیرا کردو. زور بی معمولین چیش هی. بابلین گرفته که همه چی تو براسی لای مخرج خوی. چونکه بابلین ایقاع خود زنی لشانویا ممثل خوی ایقاع و بینا لصفر و تا آخر خوی رایجشه بلام لفلما لبرو ایقاع للاینیا لبرو شد لای مخرج بس هولندی او جوازیانی زیادتر که من حلبتا او تجربه ایم لگل هنال من که شمال و کمر کسی که کردو براستی لبرو ای تجربه ان هبو لو مجالا اتوانم بلم من چشه چی اوتوم نبو لگل یعنی اوشتن هاتو تبردمم بلام اکتر کان مابلین دائما لوی زو خود تسلیمی که فیلمی کاری بو کردید لفلما تسلیمی صد لصد تسلیمی خود دکا تی اگاد که ایقاع لای تویا هموشتی لای تویا چکا تو جاری ویا دو مشده چان ایم روکی دوی در روشی که همان مشده کنی او اصلا آده که بیر چوتو که تو دو لقطت ربط کردوا حسا که دو انفعالی جاوا در روز سبیه اما رکی که اما شخصیت که لبینای شخصیت که نت خوارو وکمش وک شانونیه. باز لبی او تجربه منی که تایسوم اکتری هولندی اصلا کاری زیادتر با من بود براسی او تجربه ام کمتر لیاد را بابنی نگل اکتری خوب منه تو هم لب مقارنه چی کار دوره بکم بلان به استثناء او کردانی که کار نگل آکردون استا بلین که شمالو او برادرانی که براسی دوره چی کاری گره نبو خوش یا شار زای کاره که بون با منیش هیچ چیشم نبو لورو یچی اگلو نوسینانی در باری فیلم که تو نوسرا نوسرک باسی توانای لافخانه که لافخان کسی خود تانو نوسرکه الله توانی ویتی او توانه ناو چی که لناوی لافخانی مناله هی بشه وزیک دریب خاکه تاوروانی پاشا روشی که زور باشی وکو اکتر لیب کره تو رنمایی لافخانه که بایی کس بینه بیت اکتری سینما بدل نیایی و اگرچی لافا زور بی برادران اگه لیل کاتی کار کردن من لفلمی هلا هولند خلیای زور در هنانه وقت معدن حتی من یک دو مشهد بو پیش و قاعده کم لگل یا تنظیم کرد هی من علا کن حزم کرد بزن چون خوی کاری تی اگه لگل وشا که نواندن یچک بول رغبات کانی حال بطه منیش با همو حوله که و که رغبتی خوی به حول ایم طبعا و تاقیه که و حزه کم بتوانی خزمتی فلم و خزمتی سینمای کردی بکن لده هتوه Kinderen, hebben jullie allemaal je boek open op bladzijde 46? Ja. Vandaag wil ik het met jullie hebben over Koerdistan. Ganda, wil jij eens even naar voren komen? Vertel eens, hoe zeggen jullie goeiedag? Rosh Pesh.
Rosh Bash. Zullen we allemaal Ganda in het Koerdisch begroeten met Rosh Bash? Laat maar eens horen. Rosh Bash! De woorden? Zanje waletje, Ganda. Bale, alek ik check je pchukje hobwa, bez o is te gorea. Gooi ebe we waren fijn. Oh, dank u. Bacher beto baba. Bezi bausje. Ezani het je moatwa. Lekak soran. Is toch sam legal kir. Hawale persi bauka. Ganda jan. Ey legal maktab la chiay. Baba, bestoon een koeie zorm boven een kreeg baas. Goh? Daar ja, papa voor de hart, oma. Mijn is naar zijn maken. Ga doe wat erin naar. Maar ik wilde alleen maar vragen om mij een kleine dienst te bewijzen, of vriend of vriend. Ja, kijk ja, proef mijn hand, vriend. Laat niet op zijn, je babeletje weer. پیویز نکا مثل خویت و لوانی چو بو بازار ازش بو بو بکب کره و تیه چم عربانی بو کرم مامال کرده تن لگل شادان خان کاک شمال کاک قهرمان اوان تا چند توانیان وکو کرده که خزمتی ناروکی فیلمکی توب کن او چی رو کانی که کوک راونه تو با فیلمکا هیچ بشه که لمعانات و لآزار و لبیزار یکانی اوان تیکلاو بوا بدل نیایی و من زوربی فیلم زوربی شارکه عرضمان که دو همو کسی خویل فیلم که دوزی با تو اتوانم لم زیا مبالغه نیا زیا لبیستا سی کس هاتو شخصی پیویتوم که که تو باسی منه که تو باسی چشی منه چون بیستو تو حیاتی منه چون بیستو یعنی چشی که زینو همو کسی خویتی آتو زیا تو البته که شمال او برادرانش که نسکان خونه تو او رمالین رنگانوی جیانی خویانه و هموشیان با کار کردن بابلم اتوانم بلم اما فومی که لای خوامن مألوفه پیش مرگانه کاریان کردوه مجرد اکثر نبود لبردم کامیرا و روشی خویان تاوبون با عکس و دوری چی بالان هبوه لانجام دانه و حتی اتوانم بلم روشی یکم و دوام هولندگان سیریانه کردین این بینی بچه شوکو و مستر شمال دوری سری چی هی و بلام کلی ابیت و چیت پشتو بلام مالی کرینک ایا لابا و بلاک کان کوکاتو روشی سیم سیرمان کرد هولندگانش همو همان سیمی هم وقت هم اون به پیش مرگو ل هفته دومی تصویر هانس که دوری رئیسی بینی نیوی اشکانی لپشتی کامера و برای آپرانی کل بیدای او مجرد لشونی خوی دانش تو هاتو به توقتیش من لگل آب که ولی من لآخره که بینی وضع که هستی که اما تجربه کار رنگ شتی کیه او حسی رایش دادی زور جا کاکش مال او آوانیش من توش کرد راسته اون رنگ راحت بین سر جوری لاتکیه تو مامالا کردن لبروی که بله اشتا کن خود زنی لجیهانی اوی جاوازه که تو اچیت دورت چند بسکول بی چند گوره بیو لکاری چی اوا پنجه کس لپشتی کامیره او سی کس مسئله میکیازد بو که ناند بو اینه اوت بو اینه چاد بو اینه ایمش خو من لبرو انتازشی محلی خو من انجام من داو ایچه بو که شمال یا قارمان لطبیعتی کارکتی اگه او از دانه پیویز نکا من بلم که شمال از دست بو ایم که دانشتوین از این چون کار پا دست بینین لبرو آنش که هستیان با وکرد و حلبته زوربان تجربه کی زوریان هیده مسلسله و لکاری سینما و شانویا اوان حلبته دایم با عقد و بشوی چی که کاریان کردوا بلام امی ایم دایم تا آخر روش یعنی امت تامی کی زور تایبتی هی هست که این ایشه که با خودا کاری که فیلی کردین ام کاره که ایش با خوم هم کین زور جاری ما این ایش با عقده که کین با پاره که کین بلا هم هاتین ام جاره هست که این ایشه که این با خوم هم به هموش من خزمتی جمله که کین که رساله کشتی که خزمتی نتویه که خزمتی ملتی که با پری خوشی و حزه که این ها بشید هم کین Azad, is het werkelijk waar dat jouw leven gevaar loopt als je terugkeert? Ja, ik in Irak dood. Ja, Azad heeft me dat een paar keer goed uitgelegd en als hij teruggaat is het definitief afgelopen. Wat kunnen we voor hem doen?
Ik zal me verdiepen in de juridische zaak. Ik zal de gemeente vragen om jou door te betalen, zodat je in je huis kan blijven wonen. En Azad, wie is jouw advocaat? Ja, ik niet gezien de advocaat. Ook techniek ik heb elkaar aan en al een film, Divi kan. لا دوايش خوت عن مونتاج تاع كرتون سيستم مونتاج كبا كاري هني طبعا من كومال جريفت وانا بو خوت زاني لبروي نبوني دي سانو كوباسا كما دبو مسائل انا من خوم هستام ب دواي سيناريو درهن ان كوت ماوي كابي مونتاج بكم براسي كل في مونتاج كما تو انا بلا باري تي زوري تي اش شش حو مان هستام فيلم كم لابرت برای من امزانم چشیه کم با دروسته که من خوام اخراجم کردو و دیسان و خوشم سیناریوم و ایسر جست که من منتاج هیچ اضافه با من دروز نبه لبرای شستانم منتاجش مهنه هیچ زوجی آوازم لبرای شش حودان من کسی دکانو خسته نو مکتب و که خری چی کاری چی که بوم دوی حو من هستم جاری چی که بابرین ماتریال اگانم درین او کسیرم کرد که منتاجشم کرد طبعا با نظامی دیفشتورم هیا که سیرم کرد اصلا خوم سیرم لحات که او سیناریوی او رؤیه اخراجی که خوشم کدو لمنتاجش تیکی کشم کرد یعنی او خزمتی کردم که او شش حومانا لو دور کوت مو بوی جاب مو لوی که مهنه چی که بدست مویا که خوشم در هنه رفت امرو منتاجی بود من بر راسی پسیارگم هر لیو بود تو خود در هنه ری که تی که منتیر کد لبردست نیا و ریتم بو رک بخاته و خود تی که اچی تو سر همان او کارانی پیشو تا رده که زور کمتر دلد دیا ببری بله وایتی تر تو همی هی خودا مشت همی خو هیلاک بوی بر راستی دلد نای همی دستی پیبکی بله ام ایتر ابل تگشنت بیو باباتا که اگر لیشی دور کودی دو چند مانی چی خواهن بر راستی او هیلاک بونه تو زکم تره به تو خریجی کاری تازه و بچهش چی کسی رکی تو من توانم بلم لسطا بیستی دیالوغم هلا بردو بله بینری کرد لرهی کردسات و فیلمکتانه بینه هلا هولند چاوروانی چیه که ام بینرانی که لری کودسات و اتوان فیلم کته ام بینن چهاروانی چی اندیا که چهاروانی چه جور کردن و یک که لبینری کرد والله طبعا من بابلن بینری دروا اتوانم بلم که نزیک 30 شاره که عرض من کردوا او جمهورانی که بینی انا یعنی زربیان اسفیوان خواردو که بریا به فلان و فلان و کسیان بوده که فیلم که ببینید برای رنگانوی جانی اوانا ولو باورم رنگانوی کی چاک باد برای بابتی که بابتی همو خلچی هم درانه بطنیا بابتی منو تو اونیه بابتی همو پناهنده که کل دروی خاچی کردستانه شی بله پروژه نویتان اگر لبردست تابع بوده هاتو بنیازن طبعا من پروژه نیوم با کردستان بردوا من چند مانگل نو پیشکاری که تازم پیشکش کرد لبروی من لدوای فیلمی ها لهولند کاری که اکم لبروی خوم لهولند عجیم بلام لبروی کارکان هولندین بیوسته به طبیعت جیانی او معیش جیانت ناگن و کردستان بروی با میدیا اویه بلام خوم کاری که تازم با دست اویه او شهر فیلمی که الان که ام جوزی توا تجربه که طبعا لسطا 25 ماده که زمان کردو لان دو مؤسسه هولندیا و به هیوای اوم که تکمیل بکری لیره لبروی فیلم که کردی و پیوندی به هولند آنیا لگل و شامل لصدا بیستو پینجی تکلفه فیلم که معمده کردوا بله هر بنیازن به مزوان کاری تیاب کن؟ به هیوای اوم لبه هاری دهات و کاری بو بکری و ایشی تیاب کن بله کمال لاو لیره خریکن لشار اسلمانی و بطایبتی و لاو لیرو لکرکوک و لزور شونیتر دست انکروت پروسی برمینانی فیلم بررسان و کوی که ازمونه کی زور تانه ول سالک سرتای نو تکانه و دستم پیکر دو تایسه دتوانم چون رنمای او انب کن که یعنی بین بواری فیلم سازی او والله طبعا ایم بداخ و چشی چی گوره هي خود زانی لمولاتا پیمان گایگنیه بو سینما برای من گرنگ زور گرنگ که او کسانی که لو بوارا کارکن خندن هبیه بوی سیقان زیادتر با کارکانی خواهن بیه لازال من بینیم زوربه کس افوی ایشکا زوربه کس زوربه تجربه بینی و رنگ سری فلی مکانه که و کمال لقته سیره که و بیانیه چه دوباره که تو نازانی با ربطیه که تو مجرد دو لقته اینه لعن که تو فلم یک با کلوس دست بیه که یا با توتال مفهومه که زور جوازیه بلام امان لبروی حب یعنی با ایشکا افوی ایشکن جا به هیوای منوی که ما حد يشوين بكريتوا او خزمتي سرچيكا اتوانم لم هر خوان او كات ازانن ايشكاني خوان هلسنگه تاچن خريكي بونو خريكي چون كاريان كردو بله
نیاز نیت بگرید تو کردستان تا بتوانی پروژه یوا بینی تکایه و که رنمای یک بیار رنیون یک بیار با او کسانی که سرت های دست بکردن یعنی؟ اوها حلبته او خونی منو او خونی کامل برادری که شرکه پیش من لو باورم که حولی ها نبیو بلام ایتر اگر به دست ایمه به حزکین لبینی و دست بیو بگین بس حلبته لبه دست ایمانی ها اوی لی ایمه کرا بی ایمه توانی بیاد منو که او کاری کردو من لدر و بوشی ویا حلبته اگر لکردستان ها بگین زور باش نتوانی کاری تیم بگین زور سپاس که اگر کرم من دو من کردی زور سپاسیش با ایو کار کنشات بینرانی عزیز به هیوان کاتی که شاد لگل فلمی هلا هولند بسر برنو توانی بیتمان لرین برنامه و چونتی کار کردن لو فیلمه به واش نبکن تا دیداری کتر همو کاتکتن باشه.